وزیران عراق پروژه قانونی دروستکردنی پاسەوانی نیشتیمانی با زۆرینەی دەنگپەسەند کردو بڕیاری شراو پروژه بگاتە ئەنجومەنی نوێنەرانی عراق و پەسەندی بکەن لای خۆشیانەوە نوێنەرانی کورد لە بەغدا ئاماژە بۆ ئەوە دەکەن لە شاری کەرکووک تەنها بۆ قەزای حەویجە و گوندی بەشیر ئەو هێزە دروست دەکرێت ئەو هێزەش دەبێت جوڵاندنی لەژێر دەسەڵاتی پارێزگاری کەرکووک دابێت خۆم پرۆژەکەم دیوە پرۆژەکە کۆمەڵە نەقسانی یاسایی و دەستوریشی تیایە و دو برگیتیا یا دو مادیتیا هر زور دو مادی سقطن که یکی انتهابته با کرکو که یکی انتهابته با پیشمرگا اما لگل او برگو مادانه نیم به هیچ شیویک و بو دو کتا بریارش اما دو بیسر کلیاتی سیاسی کردوسان بریار لسر او مسئله بداد چون که اوشتانه که لپرلمان تیه پرنده اکثریتی به توافقاتی لان سیاسی کانا بو یکی اما هر شی خیر خوشی بو عراق و بو کردوسان تیه بی اما هیچ رگری نایکین بلام اوانه که بزانین پیچوانه که ئەبێ بە واقع ئێمە زۆر بە توندی دژێوەسینەوە چونکە ئەوەی کە وەکو باسم کرد ئەوەی کە لە پرۆژەکە هاتووە دوو مادەی زۆر سەقەتە زۆر دژیخەڵکی کوردستانە مومچینش نییە بەسەرمانە تێپەڕێ سەبارەت بە پرۆژە یاسای حەرەز وەتەنی دیارە لە وەسیقەی ئیتفاقی لایەنە سیاسیەکان لەگەڵ ساتوئانی دروستبوونی حکومەت سەرجەم لایەنە سیاسیەکان ڕێککەوتن لەسەری و دوو ڕۆژ لەمەوپەر ئەنجومەنی وەزیرانی عێراق دەنگی لەسەردا و تێپەڕیوە ئەم پرۆژە یاسایە مەجالە دا بۆ خەڵکی شار هیمایە و پارێزگاری شارەکانی خۆیان بکەن بە شێوازی ئەمنی ذاتی و هەمووان بەشدار بن تیایە و لیژنەی ئەمنی پارێزگاکان ئیدارەی ئەم هێزە بدەن لە جوولاندن و لە هەموو ئەو کارە ئیداریان و عسکەریانی کە پیوەستە بە هێزەکەوە کەرکووک لەبەرەوەی پێشمەرگەی تێدایە قبوڵمان نەکرد کە بە هیچ شێوەیەک حەشدی شابی بۆ دروست بێت بەڵام بۆ حەویجە و بۆ بەشیر لەبەرەوەی ئەو مانتقانە لەژێر دەستی داعش دایە ئەوان ناتوانن بۆیان دروستکەن لەبەرەوەی ئێمە وەک کەرکووک و خانەقین و جەلەولا و منتەقانە هیچ پێویستیمان پێ نییە پێشمەرگە ڕۆژانە شەڕی خۆی دەکات و خوێن دەڕێژێ و دیفاع لە کەرکووکە بەڵام ئەم یاسای ئەخیر کە لە ئەنجومەنی وەزیران دەرچووە بەڕاستی ئەمە بۆ ڕزاکردنی لایەنی سونەیە کە عابادی ئەمەی پێشکەش کردووە ئەمە خۆی لە خۆیدا خۆشی نواتێکە لە ناو حەشدی شەعبی بە غیتای حەشدی شەعبی دروستکراوە ئەمە بەڕاستی دژی ناوچەکانی ئێمەیە دژی کورد دەبێت لەبەرەوە لەم ناوچانە ئەبێتە ململانی سیاسی ڕۆژنامەنووسێکی کەرکووکیش ئاماژە بۆ ئەوە دەکات پرۆسەی دروستکردنی پاسەوانی نیشتیمانی دەستوریە و لە کارنامەی حەیدەر عەبادی داهاتووە و بۆ ئەوەی کەمتر فایلی سەربازی عێراق بەدەست کەسانێکەوە نەبن شکست بەسەر عێراقدا بهێنن نمونەش ئەوەیە کە لە شەژمانگی ڕابردوودا بەسەر عێراقدا هاتووە هاوکات گۆڕینی مەلەفی ئەمنی بۆ خودی پارێزگاکان سوودێکی باش دەگەنێت بە شارەکان بەو پێی ئیتر حکومەتی مەرکەزی ناتوانێت لە ڕووی سەربازیەوە ناوچەکان بپارێزێت سەبارەت بە پرۆسەی دروستکردنی حەرەس وەتەنی یان گاردی نیشتیمانی لە عێراق پرۆسەیەکە دەستوریە لە بەرنامەی کارنامەی حکومەتی دکتۆر حەیدەر عەبادی هاتووە بۆ ئەوەی کە چیتر تحکومکردن بە فایلی سەربازی ئەمنی لە عێراق بەدەست کەسانی کۆنە بن کە شکست بە سەر عێراق بێن وەکو کەوا بینیمە لە مانگی شەشەوە تەحویلکردنی مەلەفی ئەمنی بۆ خودی ئیداری شارەکان خۆی لە خۆی هەنگاویکی زۆر سەرکەوتووە ئێمە بینیمان لە کەرکووکە ئیدارەدان مەلەفەکانی کەرکووک لە ماوەی 3 ساڵی ڕابردوودا کە ئیداری کەرکووک سەرکەوتووانە کارەکانی خۆی ئەنجام داوە لە ڕووی ئەمنیەوە لە ڕووی سەربازیەوە لە ڕووی ئابوریەوە لە ڕووی ئاودانکردنەوەیە یەکەم هەنگاوی زۆر گرنگ بوو لە عێراقا کە ئەبێ پەیڕەوی ئیدارەی سیاسەتی ئیداری کەرکووک بکەن کە چیتر مەرکەزی ناتوانێت خزمەت عێراق بکات لە دوای شکستهێنانی سوپای عێراق سەرۆکی ئەنجومەنی وەزیران بڕیاری دروستکردنی پاسەوانی نیشتیمانی دەرکردو لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا پرۆژەکە لە ئەنجومەنی وەزیران دەنگی لەسەر دراوە پەسەندکراوە بڕیاری شا ڕەوانەی ئەنجومەنی نوێنەران بکرێت تاکو ئەندامانی ئەنجومەنی نوێنەران دەنگی لەسەر بدەن و پەسەندی بکەن شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک